ئەمڕۆش دادگای فیدراڵی عێراق بڕیارێکی تری دژی یاساکانی هەرێمی کوردستان دەرکردووە. ئێمە لەسەر بەڕاستی لەسەر ناوەرۆکی بڕیارەکە یاخود ئەوەی کە پەیوەندی بە شەرعی ئیسلامەوەیە بۆ ئەمشەو قسە زیاتر لەسەر ئەمە ناکەین، هەڵی دەگرین بۆ کات و ساتێکی تر تا بتوانین زۆر بە تێروتەسەلی دەربارەی ئەم مادەیە قسە بکەین تەنها و تەنها دەمانەوێت لەگەڵ میوانەکەمان قسە لەسەر ئەوە بکەین کە هەرێمی کوردستان هەرێمێکی دەستوری و یاسایی و فیدرالیە وەکو باقی هەرێمەکانی تر وەکو ئەڵمانیا وەکو ئەمریکا وەکو سویسرا پەرلەمانی هەیە مافی ئەوەی هەیە کە یاسا و ڕێسای تایبەت بە خۆی بە کولتوری خۆی پیادە بکا و دەری بچوێنێ بەڵام مەترسیەکە لە کوێدایە؟ لەوەدایە دادگای فیدراڵی عێراق ئێستا هێواش هێواش دەیەوێت دەست بخاتە ناو کاروباری یاسای پەرلەمانی کوردستانیشەوە، ئەمە بۆ خۆی زۆر مەترسیە، پێشتر عێراق دەسەڵاتدارانی عێراق لە رێگای بڕینی موچە و تەعریب و هێنانی عەرەبی هاوردەوە، ئێستا دەیانەوێت لە رووی یاسایی و دەستوریشا هێواش هێواش پەرلەمانی کوردستان ناوەرۆکەکەی بۆش بکەن. دەمانەوێت قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر محەمەد عومەر پسپۆڕی یاسایی و دەستووری کە ڕاستەوخۆ لە ستۆدیۆی ژووری هەواڵ لە لامان میوانە. کاک دکتۆر زۆر زۆر بەخێر بێی. زۆر گەلێک سپاس. گەلێک سپاس بۆ بەشداری کردنتان زۆر لەگەڵمان سپاس لە لەم بۆ گەشتەی دەرفەتە. ژووری هەواڵ سەر چاوم. زۆر سپاس. زۆر باشە بۆ خۆت دەزانی پەرلەمانی کوردستان بەلێ. پەرلەمانێکی شەرعی و دەستووری و بەلێ. یاسایی بەلێ. هەرێمی کوردستانە. بەلێ. بەڵام پرسیارەکە ئەوەیە مەترسی دەستێوەردانی دادگای فێدراڵی لە یاساکانی پەرلەمانی کوردستان لە چیدایە جگە لە لایەنە شەرعیەکە من مەبەستمە. بەلی بەناوی خوای گەورە میهرەبان پێشەکی سوپاس لە بۆ ئەو دەرفەتە. سەرچاوم. و تەبعەن سەبارەت بە ئەم بڕیارە کاک حاکم فەرهاد ئەم بڕیارەی کە ئەمڕۆ دەرچووە کە دوونێ دەرچووە لە سیانزە بە قەناعەتی من بڕیارێکە مۆرکی سیاسی پێوە دانیە. مەرج و سیاسی پێوە دیار نییە. چۆن؟ من پێشتر هەر لەگەڵ جەنابت یعنی ئەوەمان کردووە و زۆر ڕەخنەم لە دادگای فیدرالی گرتووە سەبارەت بە یاسای نەوت و گاز، سەبارەت بە ڕفراندۆم، یعنی کەوا زۆر ئینحیازی هەبووە زدی هەرێمی کوردستان. بەڵام من وەکو پسپۆرێک لە مەسەلەی یاسا و لە مەسەلەی دستور، یعنی بە قەناعەتی خۆم، بە قەناعەتی متەوازعی خۆم ئەم بڕیارە مۆرکی سیاسی پێوە نییە، یەعنی بڕیارێکی یاسایی و دستوورییە، لەبەر چی؟ لەبەر ئەوەی تەبعەن لە لە هەموو دەولەتەکان سیستەمە سیاسییەکان مەحکەمەیەک هەیە مەحکەمەی دستوورییە، تەبعەن یەعنی ئەگەر دەولەتەکە فیدرالی بی مەحکەمەی ئیتیحادییە، ئێستا مەسەلەن لە ئەمریکا Supreme Court ی پێ دەڵێن، لە ئەڵمانیا مەحکەمەی ئیتیحادی دستوورییە. لە مەحکەمەی لە لە سویسرا مەحکەمەی فیدرالی پێ دەڵێن Federal Tribunal ئەمجا ئەمە تەبعەن بە نسبەتی مەحکەمەی ئیتیحادی لە خۆی ڕەقیبی دەستورە حامی دستور یعنی وەکو بڵێی ڕقابەت دەکا لەسەر پەرلەمانەکان بۆ ئەوەی کەوا مخالفەی دستور نەکەن چونکی ئەم دستورە عقدێکی ئیجتیماعیە گرێبەستێکی کۆمەڵایەتی لە بینی هەموو پێکهاتەکانی ئەو وڵاتە لەبەر ئەوە طبعا دوو سیستەم هەیە لە بۆ ڕەقابەی دستوری، ڕەقابەی قەزائی و ڕەقابەی سیاسی. تەبعەن ڕەقابەی ئێستا عێراق بە ڕەقابەی قەزائی وەرەگرێ و ئەمریکاش هەروەها بە ڕەقابەی قەزائی وەرەگرێ، فەرەنسا بە ڕەقابەی سیاسی وەرەگرێ. ئەمجا تەبعەن لێرەدا مەحکەمەی دستوری ئەگەر هاتوو لە یاس لە مەسەلەن پەڕلەمانی ئیتیحادی، پەڕلەمانی ئیتیحادی یاخود پەڕلەمانی هەرێمەکان یاسایەکی دەرکرد یاخود مادەیەکی یاسایی لە یاسایەک دەرکرد کەوا موخالفی دستور بوو بۆی هەیە کەوا ئەو مادەیە ڕابگری ئەمە تەبعەن و بۆ جەنابت یەعنی بەڵگەی یەعنی کە تەئیدی ئەو قسەیە لە بۆ جەنابتان کە ئەوەیە مەحکەمەی دستوری مەحکەمەی ئیتیحادی لە بەغدا چەند یاسای پەڕلەمانی بەغدای ڕاگرتووە. چەند جار یعنی ئەمجا لەبەر ئەوە یعنی بە قەناعەتی من ئەمە ئەم بڕیارە بڕیارێکە یعنی لە چۆوە هاتووە مادەی سێنزە لە دستوری عێراق دەڵێ ئەم دستورە يعتبر هذا الدستور القانون الأعلى والأسمى في البلاد مادەی فقرەی دووەم چی دەڵێ لا يجوز سن قانون يتعارض مع هذا الدستور ويكون باطلا كل نص في دساتير الأقاليم أو في القوانين إذا كان مخالف لهذا الدستور باش فطبعا ئەوەیە مەسەلەکە. باشە کاک دکتۆر هەر لە سەبارەت بە دەستورەکە بۆ خۆ دەزانین لە دیباجەکەی هاتووە دەڵێ ئەو یاسانەی دەردەکرێن نابێ موخالیفی شەریعەی ئیسلامی بن بەڵام هەر دوابەدوای ئەو لە دێڕی دوای ئەو دەڵێ. هەر یاسایەک دەردەچێ نابێ موخالیفی یا بنەماکانی مافی مرۆڤ بێ. ئەمە چۆن؟ یانی ئەمە تەناقوز نییە لێرە؟ بە تەئکید لەگەڵ جەنابتم یانی ئەمە تەبعەن ئەم دستورە کە دانرا لە بۆ ڕازی کردنی هەموو لایەنەکان بوو لایەنی ئیسلامی و لایەنی علمانی لە بۆ ئەو لایەنە یعنی طبعا هەندێکیان تەکیدیان دەکرد لەسەر ئەوەی من طبعا شەڕەفی ئەوم هەیە ئەندامی لجنەی دستوری بووم کە لە دوای مەجلسی حکوم تەشکیل کرا یعنی طبعا ئەمە مناقەشات زۆر کراوە لەسەر ئەم بابەتانە فئیزەن ئەوە لە بۆ تەڕزیەی هەموو لایەنەکان بوو بەڵام خۆشی ئەمە یەعنی تەبعەن تەناقوزێکی ئەساسیە چونکێ یەعنی ناتوانی تو تەوفیق بکەی لە بەینی ثوابتی ئەحکامی ئیسلام و لە بەینی مبادئی دیموقراطی و حریات و حقوقی ئەساسی لە دستور ناتواندرێ بەڵام بەنسبەتی ئەمن ئەوەی کە تەئکید دەکەم یەعنی بەنسبەتی ڕقابە یەعنی بۆ ئەوەی خەڵکی خۆمان تێبگەن یەعنی ئێمە کا حاکم بەنسبەتی تەبعەن نابێ هەموو شتێکی بەغدا کە دەرەچێ ئێمە بە لایەنێکی ئەوە وەریگرین دەبی دەڕاستی کەین مەوزوعی زۆر باشە کاک دکتۆر ئەخر ئەوەندە دەستمان سوتاوە لەگەڵ عێراق بۆ خۆت دەزانی یانی هیچ سیقە و بڕوایەک نەماوە بەڵام هەر من دەگەڕێمەوە سەر بڕیارەکە من ئەمەیان ئەم پرسیارە ڕای جەنابتم بەلاوە زۆر گرنگە بۆ خۆت دەزانی ئەندامانی ئەنجومەنی ینی دادگای فیدراڵی نۆ کەسن دوو کوردە دوو سوننەیە پێنج شیعەیە پێت وایە ئەگەر ئەمە هەر ئاوا بڕوا سەر ناکێشێ بۆ ئەوەی کە وردە وردە ئەوەی کە پێی دەوترێ شەریعەت لە عێراقدا ئەوە جێبەجێ بکەن کە شیعەی دوانزە ئیمامی خۆیان بڕوایان پێیەتی و وەکو ئێرانی لێ بکەن؟ من یەعنی لەوەش زیاتر دەڕۆم یەعنی وەکو تایبەتمەندێک وەکو پسپۆرێک لەم بوارە بەڕاستی یەعنی تەشکیلەی مەحکەمەی فیدڕالی زۆر خەتەرە. یەعنی پێکهاتەکەی و ئەم ئستا ئەم مەحکەمەی دستوریە کە ئستا هەیە بەڕاستی ئەساسێکی شەرعی نییە لەبەر چی لەبەر ئەوەی کە تەبعەن وەختی خۆی یاسای ڕقم ژمارە یەکی ساڵی 2005 لە پێش ئەوەی لە پێش ئەوەی ئەنجومەنی یعنی پەرلەمان تەشکیل بی ئەو قانونە ئەیاد عەلاوی دەری کرد فطبعا دوایش لە دستور مادەیەک هەیە دەڵێ دەبی هەموو قاونەکان دەبی قاونی تازە دەربچێ و طبعا لە دستور هاتووە محکمەی ئیتحادی طبعا تەشکیلەکەی دیاری کراوە دەبی لە چەند دادوەرێک بی لە چەند مامۆستایەکی زانکۆ بی و چەند فەقیهێکی شەریعەت بی ئێستا ئەوانە هیچیان نییە و طبعا لێرەدا یعنی دیتمان ئێمە لە یعنی لە بڕیارەکانی دادگا یەعنی ئەمانە یەعنی کە پێکهاتەکەی پێنج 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 کەس یەعنی پێنج بە چوار ئەگەر حەتا سوننە و شیعەش موخالف بی قەرارەکە دەرەچێ هەر دەرەچێ بەڵێ. دەرەچێ فئیزەن ئەوە لێرە پێویستی بە ئیعادەی نەزەر هەیە زۆر باش. و دوای ئەوەش شتێکی تر هەیە بەڵێ. یەعنی مەفروزە کە ئەو بڕیارانەی کەوا پێوەندیان بە هەرێمی کوردستان هەیە دەبی ئەندامانی کورد موافق بن لەسەری. زۆر باشە کاک دکتۆر ئە لێرە پرسیارێک دێتە پێشێ بەلێ. ئێستا بە ڕای ئێوە ئەرکێکی گەورە بەلێ. یانی دوای ئەم بڕیارەی من وتم کارمان بە لایەنە شەرعیەکەی نییە بەلێ ئەوە هەڵەگرین بۆ کاتێکی کە بەلێ. بەڵام ئێستا ئەرکێکی گەورە ناکەوێتە سەر سەرۆکایەتی هەرێم حکوومەت، پەرلەمان، وەزارەتی دادی هەرێم، چونکە بۆ خۆت دەزانی ئەمە زۆر مەترسیدارە ئەم بڕیارە سەر دەکێشێ وەکو ئێوەش ئاماژەتان بۆ لایەنی سیاسی ئەم ئەرکە ناکەوێتە سەر شانی ئەم لایەنانەی هەرێم کە بەرەنگاری ئەوە ببنەوە نەهێڵن دادگای فیدراڵی بە هەوەسی خۆی دەست وەربداتە یاسا و ڕێساکانی هەرێم. خۆی یەعنی ئەمە واجبێکی سەرەکییە چونکێ لە یەعنی بڕیارەکانی زۆر خەتەرن چونکێ بڕیارەکانی مولزیمە و هیچ مەجالی تەعنی تێدا نییە. لەبەر ئەوە یەعنی پێویستە ئەم ئەم پێکهاتەیە گۆڕانکاری تێدا بکرێت، یاسایەکی تازە دەربچێ بۆ ئەوەی مافەکانی هەموو پێکهاتەکان تەئمین بکا و تەبعەن نەک بەس لە بۆ ئەوە یەعنی وەختی خۆشی زۆر تەبعەن ئێمە یەعنی نووسین هەیە بەحس لەسەر ئەوە کرایە کەوا ئەو ئەو دادگایە شەرعیەتی نییە و لێرەشدا پێویستە پێویستە یەعنی لایەنی کوردی پەرلەمانتارانی کورد محاوەلەی ئەوە بکەن کە تەعنێک لەم یەعنی لەم بڕیارەش بدەن و هەروەهاش هەروەهاش تەعنێک لە تەشکیلی مەحکەمە چونکێ بەڕاستی ئەم مەحکەمەیە ئەگەر ئەوها بڕوا ئێمە مافەکانمان هەمووی لەدەست ئەچێ و ناتوانین هیچ مافێکی خۆمان تەئمین بکەین دابین بکەین. زۆر باشە زۆر بەڕێز دکتۆر محمد عومەر مەولود پسپۆڕی یاسایی و دەستوری ڕاستەوخۆ لە ژووری هەواڵ لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ زۆر بەشداری سوپاسیش لە کردنتان بەڕێزتان سوپاس بۆ ئێوە زۆر ماندوومان سوپاس کردی زۆر سوپاس شەوتان باش. زۆر سوپاس.